مناڵە ئازیزەکان چۆنن؟ باشین. هەمووتان باشن؟ باشین. ئەی یاخوا هەمیشە باش بن. ئێ، من زۆر زۆر دڵخۆشم ئەمڕۆ ئەزانن بۆچی؟ بۆچی؟ چونکە یەکەم جارە ئێمە ئەم گوندە جوانەی کوردستان و ئێ چاوم بە ئێوەی ئازیزیشەکەوێ بەو هیوایەم کە هەموومان ببین بە هاوڕێی گیانی بە گیانی و بەردەوام چاومان بە یەکتری بکەوێتەوە ئەدی پێم بڵێن ئێرە گوندی کوێیە؟ فەقیرە. گوندی فەقیرە؟ بەڵێ. باشە گوندی فەقیرە سەر بە قەزای کوێیە؟ قەرەداخ. ئەی قەرەداخ سەر بە پارێزگای کوێیە؟ سلێمانی. هەر بژین یەک چەپڵەی قایم بۆ خۆتان مناڵەکان بەڵێ. پێتان خۆش بووە بڕوات بە گوندەکەی ئێوە بەڵێ. منیش زۆر زۆرم پێخۆشە ئەی پێتان خۆشە بەیەکەوە هەنێ گفت و گۆ بکەین لەسەر گوندەکەتان لەسەر ژیانی ڕۆژانەتان زۆر باشە کەواتە با بە بێدەنگی دانیشین و هەنێ گفت و گۆ بکەین لەگەڵ یەکتریا باشە باشە. ئافەرین ڕێیان حەمید بەڵێ. چۆنی باشم. دەنگ و باسە چۆنە وەڵا باشم. ئەی یاخوار باش بی ڕێیان بەڵێ. تۆ لە پۆلی چەنی لە پۆلی چوارم. لە پۆلی چوار بەڵێ. ئەی ئافەرین باشە ڕێیان بەڵێ. گوندەکەی ئێوە قوتابخانە تا پۆلی چەنی تیایە هەتاکو شەش. تا پۆلی شەش بەڵێ. ئەی ئەگەر دەرچی بۆ پۆلی حەوت واز لە قوتابخانەیەنی یان ئەچن لە کوێ خوێنن ئەچین بۆ ئاوایی. ئاوایی کوێ شێخ مستەفا. ئا ئاوایی شێخ مستەفا دوورە لێرەوە یان نزیکە؟ ماتۆزە نزیکە. ئەی بەچی هاتوو چۆکەن بە پێ ڕۆن؟ بە سەیارە ڕۆین. بە سەیارە باشە پرسیارێکی لێکەم مناڵ ئەگەر لە سەیارەیا دانیشت ئەبێ چۆن دانیشێ ئەبێ دەنگە دەنکا یان جامەکە بکاتەوە ئاوا خۆی بەرێتە دەرەوە؟ نەخێر ئەی ئەبێ ئەبێ چی عەقڵ بکا؟ بێ ئەبێ عەقڵ بێ. ئافەرین ئەبێ عەقڵ بێ بۆچی؟ لەبەر ئەوەی ڕەنگە ئەگەر ئێمە خۆمان بەرینە دەرەوە کەوینە خوارەوە یان تووشی ڕووداوێکی هاتوچۆ بین وایە؟ وایە. ئافەرین ڕێیان گیان. ڕێیان؟ بەڵێ. ئەی تۆ چی ئەزانی پێشکەشم بکەی؟ شعر. ئەدی شعرێکم بۆ بڵێ. تابیم لە پۆلی سێ ئازا ژیر و بەڕێجێ بولبولی گسکە و ساوام لە باخی ژین بێ پەروام شەیدای گوڵی زانستم هەر خوێندنە مەبەستم شەو و ڕۆژ هەوڵ دەدەم بەوەی کتێب پێ بگەم تا بگەمە خۆشی ژیان لە چوارچێوەی کوردستان. هەر بژی ئافەرین یەک چەپڵی قایم بۆ ڕێیان گیان دەست خۆش. شیراز بەڵێ چۆنی باش دەنگ و باسە چۆنە وەڵا عەیبی ئەی یاخوار باش بی من ئەزانی ئەمڕۆ زۆر زۆر سەرسامم بە ئێوە بڵێن بۆچی بۆچی لەبەرەوەی هەمووتان جلی کوردیتان لەبەر کردووە بەڕاستی زۆر جوانن هەر بژی کەواتە یەک چەپڵێک قایمتر بۆ خۆتان ئافەرین شیراز بەڵێ تۆ لە پۆلی چەندی سێ لە پۆلی سێ بەڵێ ئەی ئافەرین هەر بژی شیراز بەڵێ باشە لە گوندەکەی ئێوە خەڵک ئاژەڵداریەکە ئاژەڵ بەخێوەکەن وەکو چی؟ بزن مانگا مەڕ. مەڕ بزن مانگا باشە مەڕ و مانگا و بزن سوودی چیان هەیە؟ سوودی شیر. شیر؟ شیرەکە یەکەن بە ماست وایە یەکەن بە دۆ یا پەنیر ئەو شتانە وایە؟ باشە چی لە بەرهەمەکان یەکەن هەمووی خۆتانەی خۆن یانەشی فرۆشنەوە؟ وەڵا ئەشی خۆی ئەشی فرۆشت. کەواتە بەشی فرۆشتنەوەشەکە؟ بەڵێ. ئافەرین کەواتە ئەمە کارێکی زۆر باشە خەڵکی گوندەکان بیکەن لەبەرئەوەی داهاتێ بۆ خۆیان پەیاکەن سەرچاوەی خۆراکێکیش بۆ خەڵکی شار پەیاکەن وایە؟ بەڵێ. ئافەرین شیراز؟ بەڵێ. ئەی تۆ چی پێشکەشەکەی؟ ئەڵا هۆنراوە گۆرانی هۆنراوە هۆنراوە ئەدی هۆنراوەیەکی خۆشم بۆ بڵێ پرتەقاڵ پرتەقاڵ خۆشەویستە لای مناڵ ڕەنگێ ڕەنگێ جوانە شای لای ماڵەکانە. ئافەرین چەپڵەیەکی قایم بۆ شیراز گیان هەر بژی دونیا بەڵێ چۆنی باشم دەنگ و باسە چۆنە باشم ئەی خزمان چۆنە باش هەمووی باشن باش ئەی لەخوا بەزیا بێ دونیا گیان بەڵێ تۆ لە قوتابخانەی لە مەکتەبی بەڵێ لە پۆلی چەند پێنج لە پۆلی پێنج بەڵێ ئافەرین حەزە لە قوتابخانەیە حەزە لە مەکتەبە بەڵێ باشە حەزەکەی کە گەورە بووی ببی بەچی دکتۆری دان دکتۆری دان بەڵێ ئافەرین هەر بژی کەواتە ئێمە بۆ ئەوەی دانەکانمان بە باشی بمێنێتەوە ئەبێ زوو زوو چی بکەین دانەکانمان بشۆین وایە؟ باشە ئەی ئەبێ ئێمە شیرینی بخۆین و دواتر یەکسەر بەسەریا بخەوین؟ چونکە شیرینی دان شێوە بە بەرەوە شیرینی نەخۆی بخەوی. ئافەرین کەواتە ئەگەر شیرینیمان خوارد دەبێ دانەکانمان پشۆین ئینجا بخەوین وایە؟ بەڵێ. کەواتە تۆ ئەبی بە دکتۆرێکی زۆر زۆر باش وایە دونیا گیان؟ بەڵێ. هەر بژی دونیا. بەڵێ. ئەی منە خۆشەوێ؟ ئەی چەند خۆشەوێ؟ زۆر یان کەم؟ زۆر. زۆر. منی زۆر زۆر تۆم خۆشەوێ. ئافەرین دونیا گیان. دونیا. بەڵێ. ئەوە گۆرانی یان هۆنراوە یان شعر ئەزانی شعر شعر بەڵێ. ئادی شعرێکم بۆ بڵێ. پۆسە بەبیرم بێ سەمارێ هاوڕێمە دادێمە دەیا بچووکە خنکێ سوکە دەیا وریا بە سوز زۆر ئاسا بێتە دا بەدەسدا بابدە سوچا بچووکە خەجیلا سوکە ئافەرین ئێستا بڵێ قایم بۆ دنیا چیە هەر بژی ئافەرین ئەژی بەڵێ چۆنی وەڵا باشم دەنگ و باسە چۆنە وەڵا باشم ئەی ئەخوار باش بی ئەژی گیان بەڵێ. تۆ لە قوتابخانەی؟ بەڵێ. لە پۆلی چەند؟ دەرچووم بۆ سێ. دەرچووی بۆ سێ؟ بەڵێ. هەر بژی. ئەژی؟ بەڵێ. ئێستا وەرزی هاوینە یان وەرزی زستان؟ هاوین. هاوین؟ بەڵێ. ئافەرین. باشە لە وەرزی هاوینە گژ و گیا سەوزە یان زەردە؟ سەوزە. لە وەرزی هاوینە؟ ئێستا؟ زەردە. زەردە. کەواتە ئەبێ بە پووش و پەڵاش وایە؟ بەڵێ. باشە ئەبێ ئێمە ئاگر بکەینەوە بڵێین با ئاگرێکی بچووک بکەینەوە بۆ خۆشی؟ نەخێر. بۆ؟ لەبەر ئەوەی لەبەر ئەوەی ئاگر دەکرێتەوە. ئافەرین، تەشەنە بکە، بەهۆیەوە دەغڵودانێکی زۆر، پووش و پاوانێکی زۆر، دارستانێکی زۆر بسووتێ، وایە؟ بەڵێ. ئەی باشە تۆ چۆن ڕێنمایی مناڵان ئەکەی بۆ ئەوەی خۆیان لە ئاگر بپارێزن؟ ئەبێ مناڵان ئاگر نەکەنەوە چونکە ئاگر ئاگر بکەنەوە ئەسووتێ. ئافەرین هەر بژی یەک چەپڵێ قایم بۆ ژیرکیان. لاڤا بەڵێ چۆنی؟ باش دەنگ و باسە چۆنە؟ وەڵا باش یاخوار باش بی لاڤا بەڵێ تۆ لە قوتابخانەی؟ بەڵێ چیتەتە قوتابخانە؟ بەڵێ پۆلی یەک وایە؟ بەڵێ ئافەرین تۆ حەزت لە قوتابخانەیە؟ بەڵێ. باشە ئێمە لە قوتابخانە بەیانیان ئەبێ زوو بچین بۆ قوتابخانە یان درەنگ؟ وەڵا زوو. ئافەرین ئەی بۆ ئەوەی بەیانیان زوو خەبەرمان بێتەوە شەوان ئەبێ ئێمە درەنگ بخەوین؟ زوو. ئەبێ شەوان زوو بخەوین بۆ ئەوەی بەیانیان زوو هەستین لە خەو وایە؟ وایە. ئافەرین ئەی باشە حەزەکەی وەکو هاوڕێکانت زیرەک بی؟ بەڵێ. کەواتە ئەبێ ڕۆژانە تۆ کە لە قوتابخانە هاتیتەوە بە باشی وانەکانت بخوێنی ئەبێ سەعی کەی بۆ ئەوەی هەموو قۆناغەکانی خوێندن بە باشی ببری باشە؟ باشە. لاڤا بەڵێ. ئەی تۆ فێری هیچ شعر و گۆرانی و شتێکی مناڵان بووی؟ بەڵێ. ئادی شعرێکم بۆ بڵێ. قوتابخانە قوتابخانە و قوتابخانە زۆر خۆشە. قوتابخانە زۆر مەڵبەندی بیر خۆشە. و هۆشە. بەڵێ. بیرتەوە؟ بەڵێ. دە دانەیەکی تر بۆ بڵێ. سمۆرە ئەزانی؟ سمۆرە نا. سمۆرە کلکی زەردە، چاوی جوانە و بێگەردە، گوێی قوتە و پشتی بۆرە، وریایە و فێڵی زۆرە، دانی تیژ گاز ئەگرێ، ئەتوانێ ئێسقان ببڕێ. ئەی سمۆرەی دارەوان، گوێ زۆر خۆشە بۆ زستان، هی زلزل بشارەوە، هی کاکونی دارەوە. یەک چەپڵەی قایم بۆ لافرکیا. ئەر بژی. ژیر. بەڵێ. چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ وەڵا باشم. ئەی یاخوار باشی. کاکە ژیر. بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ شەش. لە پۆلی شەش؟ بەڵێ. ئەی ئافەرین هەر بژی. کاکە ژیر. بەڵێ. باشە لەم گوندەی ئێوە گوندی فەقیرە. بەڵێ. ئاژەڵی کێوی لێیە؟ بەڵێ. چ ئاژەڵێکی کێوی لێیە؟ وەکو کەروێشک و کەروێشک و بەراز و ڕێوی و گورگ و کەمتیار. ئاه باوکە ئەو هەموو شتەی لێیە؟ ئەرێ وەڵا. ئێمە لە ڕێگا کاتین بڵێ چیمان چی؟ کە ئەومان بینی. سوێسکەشی لێیە. سوێسکەشی لێیە وایە؟ بەڵێ بەڵێ. سوێسکەشمان بینی. کەواتە سمۆرەشی لێیە بەم دارانەوە وایە؟ بەڵێ. ئافەرین. ئێ باشە ژیر. بەڵێ. ڕاوکردنی ئەم ئاژەڵە کێویانە کارێکی ڕاستە یان هەڵەیە؟ هەڵەیە. هەڵەیە. بەڵێ. وایە؟ بەڵێ. لەبەر ئەوەی ژینگەکەمان بەبێ ئەوانە ناشرینە بێ، هاوسەنگی زەوی لەدەست ئەیەین، دواتر ئەوەنە جوانە سروشتەکە کە ئەو شتانە ئەبینی. ئەها بۆ نمونە دەنگی ئەو تەیر و شتانە گوێو لێیە؟ بەڵێ. ئەها وایە؟ بەڵێ. چەند خۆشە سروشتەکەمان بەو شتانەوە. ئەگەر ئەوانە لە ناو بچن ژینگەکەمان وەکو بیابانێکی لێ وایە؟ وایە. باشە ئەگەر بینی کەسێک لەم ناوە ئەیەوێ ڕاو بکات چی ئەکەی؟ پێی دەڵێم ئەو ڕاوە مەکە چونکە گوناحت دەگا. ئافەرین یان ئەبێ کەسانی لە خۆ ئاگا گەورەتر ئاگا بکەمەوە. بۆ ئەوەی ڕێگری لێ بکەن وایە؟ بەڵێ. هەر بژی کاکە ژیر یەک چەپڵە قایم بۆ ژیر. ڤاری بەڵێ. چۆنی؟ باشم. ئەحواڵت چۆنە؟ باشم. ئافەرین ڤاری گیان. ڤاری؟ بەڵێ. لە پۆلی چەند؟ دوو. لە پۆلی دوو. بەڵێ. ئافەرین. ڤاری؟ بەڵێ. تۆ حەزت لە پاک و خاوێنییە؟ بەڵێ. باش ئەگەر بینی و لە پۆلەکەتانە کلێنسێ یان کاغەزێک لەسەر زەویەکە کەوتووە تۆ چیەکەی؟ من دەچم فڕێی دەدەم. ئەچی فڕێی بۆچی؟ چونکە من من دەمەوێ قوتابخانەکەم پاک ڕاگرم. ئافەرین ئەتەوێ قوتابخانەکە و بە پاکی ڕاگری نابێ بیەڵی هیچ کاتێک قوتابخانەکە و یان ژینگەکەی چواردەورێ پیس بێ وایە؟ وایە. ئافەرین ڤاری بەڵێ. ئەی گۆرانی و شتە زانی؟ بەڵێ. ئەدی گۆرانیەکە بڵێ. ئەی ڕەقیب هەر ماوەقومی کوری کوری چوبان. چوبان نایشکێنە دانەری تۆپی زەمان نایشکێنە دانەری تۆپی زەمان کەس ناڵێ کورد مردووە کەس ناڵێ کورد مردووە کورد کورد زیندووە زیندووە کورد زیندووە قەت نانەوێ نەمرێ ئاڵاکەمان. ئاڵاکەمان ئەفەرین زیندووە یەک چەپڵێ قایمی بۆ لێبەن. لیا بەڵێ. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. مناڵەکان؟ بەڵێ. ئەزانن کێ منی بانگێشت کردووە بۆ ئەم گوندە؟ بەڵێ. یا لیا بەڵێ. ئێ تۆ لە پۆلی چەنی؟ دەرچووم بۆ پێنج. دەرچووی بۆ پێنج وایە؟ بەڵێ. باشە لیا بەڵێ. تۆ چۆن بۆچی حەزە کرد من بێم بۆ گوندەکەی ئێوە؟ وەڵایی تر زۆرم حەز لێ بوو. زۆر حەز لێ بوو؟ باشە ئادی چۆن بیرۆکەی ئەوە هاو بە مێشکتا کە بانی ئێمەکەی بۆ گوندەکەەوە؟ جارێکیان لە هۆڵی لە هۆڵێک پەیامنێرێکی کورساتم بینی پێم وت. ئێ وتت چی؟ هادی پێم بڵێ. وتم کاک زیتەڵە نایە بۆ لامان. ئێ بەڕاستە؟ ئێوە هاتم بۆ لاتان من چۆن ئێوە لە بیرەکەم لە هەر شوێنێک لە هەر گوندێک لە هەر شار و شارۆچکە و قەزا و ناحیەیەک مناڵێکی کوردی لێبێ من ئەچم بۆ سەردانیان یعنی ئێستا دڵخۆشی کەم ناتم بۆ لاتان بەڵێ حەزەکەی ببین بە ڕەفیق بەڵێ ئافەرین کەواتە ئەبێ هەموو ڕۆژێ چاوتان لەسەر شاشەی کورسات بێ لە سەعات پێنج تا شەشی ئێوارە ماوەی مناڵانی کورساتەکە ئەبێ بەردەوام سەیرکەن باشە؟ بەڵێ. باشە لیا؟ بەڵێ. تۆ ئەزانی واتای ناوی گوندی فەقیرە لە چیەوە هاتووە؟ بەڵێ. ئادی لە چیەوە هاتووە؟ خەڵکەکەی فەقیریان زۆر خۆشویستە و فەقیر گر بوون. ئا واتە فەقیریان گرتووەتە خۆیان و هاوکاری فەقیر و هەژارانیان کردووە لەوەوە ناوەکەی هاتووە؟ بەڵێ. ئافەرین لیا. بەڵێ. ئافەرین ئەوە تۆ شتێکی زۆر باشە کرد لەبەر ئەوەی ئەگەر گەشتیارێک یا ڕێبوارێک هات بۆ گوندەکەتان وتی واتای ناوی گوندەکەتان چییە پێویستە تۆش واتاکەی بزانی لەبەر ئەوەی خەڵک زانیاری لەسەر گوندەکە و پیاکە و تۆش ئەتوانی زیاتر هۆشیاران کەیتەوە وایە مناڵان ئافەرین لیا بەڵێ ئەی تۆ چیمان پێشکەشەکەی وەرزەکانی شیعر گۆرانی شیعر شعر ئادی شعرەکە بۆ بڵێ وەرزەکانی ساڵ ئادەی ئادەی ئێمەی مناڵ با فێربین وەرزەکانی ساڵ بیزانین بۆ زانین فەرزە وەرزەکانی ساڵ چوار وەرزە یەکەم بەهار دووەم هاوین خودا وەهای بۆ داناوین سێیەم پایز چوارەم زستان بیانناسە لە کوردستان وەرزێ سێ مانگ تەواوە ناگۆڕی و قەت نەگۆڕاوە مانگەکانی بەهار جوانە نەورۆز گوڵان جۆزەردانە مانگەکانی هاوین ببێژ پوشپەڕ خەرمانان گەلاوێژ پایز لە یاد مەبە ئاوەز ڕەزوان خەزەڵوە سەرما و زستان بەفراباری دێ ڕێبەندان و ڕەشەمێیە عەبدولڕەحمان تەوەگولی. ئافەرین ئەمە لە کوێوە فێر بووی؟ لە کتێبی کوردی. لە کتێبی کوردیەوە ئافەرین هەر بژی یەک چەپڵەکای بۆ لیان کیە ڤانا بەڵێ. چۆنی؟ باش. باشی؟ بەڵێ. ڤانا تۆ نەچوویتەتە قوتابخانە وایە؟ نەخێر. ئەی باشە حەزەکەی زوو گەورە بیت و بچیتە قوتابخانە؟ بەڵێ. کەواتە ئەبێ وەکو هاوڕێکانت شەوان زوو بخەوی نابێ یاری بە مۆبایل و تابلێت و ئایپاد و ئەمانە بکەی ئەبێ میوە زۆر بخۆی ئەبێ خواردن بخۆی ئەبێ وەرزش بکەی ئەبێ ڕێزی دایە و بابەش بگری بەوە زوو گەورە ئەبیت و وەکو هاوڕێکان ناچیتە قوتابخانە باشە؟ باش. یەک چەپڵی قایم بۆ فادین کیا ڕێیان سەفادین بەڵێ. چۆنی؟ باش. باشی؟ بەڵێ. ڕێیان بەڵێ. ئەو سەوتە چییە ئەڵێ مۆ؟ مانگا. چییە؟ مانگا. مانگا؟ بەڵێ. باشە مانگا چییە خوا؟ وەڵا ئیتر ئالیک و گیا و ئا. ئەو جۆرە شتە. ئێ باشە ئەو مانگایە بۆ هەر ئاوا قساکە؟ وەڵا نازانم. ئەوە هاوڕێکانی لێون بوون؟ وا دیارە. ئافەرین. ڕێیان؟ بەڵێ. باشە تۆ ئاژەڵانە خۆشەوێ؟ بەڵێ. ئازاریان نەیی؟ نەخێر. ئەی باشە لە وەرزی هاوینا دەشت و دەر وشکە بێتەوە ئاو کەمە بێ وایە؟ بەڵێ. تۆ هاوکاری ئاژەڵە کێویەکان ئەکەی وەکو چۆلەکە و باڵندەکان یان پشیلە و ئەو شتانە؟ بەڵێ. باشە کەواتە بێ لەم وەرزەیە ئاو لە سەتڵە لە بەردەرگاکەی خۆتان یان لە سەربانەکە یان لە حەوشەکەتان دانی بۆ ئەوەی چۆلەکە و شتی وا لێی بخۆنەوە باشە؟ باش. ڕێیان؟ بەڵێ. تۆ وتت لە پۆلی چەنی؟ پێنج. دەرچووم بۆ پێنج. باشە ئەگەر چوار سێو هەڵی بۆ ئاسمان سێ سێو بگریتەوە چەند سێوەکەوێتە سەر زەویەکە؟ یەک. یەک. ئافرین هەر بژی. ڕێیان دە شتێکی خۆشیشمان پێشکەشکە. شعر. شعر؟ دە شعرێکم بۆ. گۆرانی دەنکەگەنم ئەی خوای گەردوونە بەرزە دەخڵەکەم بپارێزە لە سن و کوللە و تەرزە ئەی خوای گەردوونە بەرزە هی تۆی من نەکی دوژمن دەنکەگەنمم دەخڵم وەک ئاڵتون زەردە وەرزردا لە هەساندا خۆت ئاسایی تەکاندا مەڵۆم بۆ لە خەرماندا خەرمانی سوور وەک کۆگای نوور دەنکەگەنم. ئافەرین هەر بژی یەک چەپڵەکای بۆ ڕێیان ژیا. ئەوین بەڵێ. چۆنی؟ باشم. دەنگ و باسە چۆنە؟ باشین. ئەی یاخوا هەر باش بی. ئەوین گیان. بەڵێ. ئەی تۆ لە پۆلی چەنی؟ دەرچووم بۆ پێنج. دەرچووی بۆ پێنج؟ بەڵێ. زۆر زۆر باشە ئافەرین بەردەوام بە لە خوێندن بۆ ئەوەی لە داهاتووە بی بە کەسێکی زۆر باش بۆ خزمەتی نیشتیمانەکە و دواتر ئەتوانی خزمەتی گوندەکەتان بکەی کە بووی بە کەسێک بۆ نمونە بە مامۆسا یان بە پزیشک یان بە ئەندازیار خزمەتی گوندەکەی خۆت و خزمەتی وڵاتەکەی خۆ بکە باشە؟ باش. ئەوین؟ بەڵێ. لە زستانە؟ بەڵێ. ئەم گوندەی ئێوە ساردە یان گەرمە؟ سارد. ساردە؟ بەڵێ. باشە ئەبێ ئێمە لە وەرزی زستانە دارەکان ببڕینەوە لە بنا بۆ خۆ گەرمکردنەوە؟ نەخێر. بۆ؟ لەبەرئەوەی ژینگەی گوندەکەمان ناشرینە بێ. ئافەرین ژینگەکەمان ناشرینە بێ ئاو و هەوا پیسە بێ سێبەرمان نامێنێ نەخۆشی زۆرە بێ تەپ و تۆز و خۆڵبارین زۆرە بێ ها لەو شوێنانەی کە بیابانن دایمە ڕەشەبای بەهێزەیە دایمە تەپ و تۆز و خۆڵبارینەیە ئەمە ئەزانین بەوەی چیەوەیە بەهۆی کەمی ڕێژەی دارەوەیە بۆیە ئەبێ ئێمە ژینگەکەمان خۆش بوێ ساڵانە هەوڵ بین دار و درەخت بچێنین بۆ ئەوەی هەتا ڕێژەی سەوزایی زۆر بێ ئێمەش لە نەخۆشی بە دوورە بین وایە؟ بەڵێ. ئافەرین ئەوین گیان ئەوین بەڵێ. ئەی تۆ چیمان پێشکەشەکەی؟ شعر. دەی. قوتابی ژیر ئێمە قوتابی ژیرین خاوەنی هۆش و بیرین شاگردی ڕێی ڕووناکین وێنەی بەرزی و دڵپاکین خامە و کتێب و دەفتەر هەر سێ دەخەینە سەر سەرپێی فێر دەبین زانستی ڕەوشتی جوان و ڕاستی مامۆستایە ڕابەرمان فەرمانی لەسەر سەرمان ئیتر دەبێ بڕۆین نەزانین لەبن بێین. ئافەرین هەر بژی یەک چەپڵی قایمی بۆ لێبان دەست خۆش ژیوار ژیوار بچووکترین مناڵی ناو ئێوەیە وایە؟ بەڵێ. ژیوار چۆنی؟ باشی؟ منە خۆشەوێ؟ ئادی بڵێ بەخێر بێی زیتەڵا دەی نەیزانی کە جوانە ئادی ئێوە هەمووتان بەیەکەوە بڵێن بەخێر بێی زیتەڵا بۆ گوندی فەقیرە ئەمجارە بەیەکەوە بەخێر بێی زیتەڵا بۆ گوندی فەقیرە. هەر بژین ئافەرین یەک چەپڵە قایم بۆ خۆتان مناڵەکان گفتوگۆکانمان خۆش بوو من زۆر سوودم لە گفتوگۆکانی ئێوە بینی لەبەرەوەی زانیاری زۆر باشم پیا کرد لەسەر گوندەکەتان ئەی دڵخۆش بوو کە مناتم وێرە منیش زۆر زۆر دڵخۆش بوو بەڵام بەداخەوە کاتی بەرنمەکەمان بەرەو کۆتایی ڕۆی لەبەرەوەی کاتی بەرنمەکەمان بەرەو کۆتایی ڕۆی منیش خۆم ئاماداکەم بۆ هەفتەی ئایندە بۆ ئەوەی بچم سەردانی گوندێکی تر بکەم ئەمڕۆ لێرەیە کۆتایی بە بەرنامەکەم ێنم هەتا بەرنمەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ خواحافیز خواحافیز.